قسە چێ بۆ مسلمانان ئەبێ چۆن ئەم یادی لە دایک مسلی مرۆڤایەتی بکەین و ئێمە ئایا بەس تەنها بینە بازار و چکولێت و یاخشتیر نیم خۆ یاخ بە زۆری شترە بیان ئەمە دەمێ بە هەموو جیها نابێژم ئەوانەی ئاوت کورد پاپەرز نییە کورد پێگەمبەر نازنیە کورد ئیسلام ناناسێ بەلام بەعکسەوە ئەوەندەی کورد حاشقی پێگەمبەرە ئەوەندەی کورد سەحابەی کۆشەوەی ئەوەندەی کورد خوا ئاپەرسی ئەوەندەی کورد حبی لە بۆ پێگەمبەرە جوولێ هیچ هیچ قومێک بە قەدەر کوردە عاشقی پێگەمبەر نیە عەلەیهی سەلاتو و سەلام من نالێ مەوقەلە بارغیە دەلارە لەسەر ئەوەی ناکە پێگەمبەریان خۆش ناوێ پێگەمبەریان خۆشەوێ بەڵام کردار شەرتە ئینگلیز دێژێ ئەکشنی سیمپۆرتان ئەبێ بە کردار یادی پێگەمبەر بکەین نەک تەنیا ڕۆژێک سونەتی پێگەمبەر تەتبیق بکەین عەلەیهی سەلاتو و سەلام سیواوکە ریشە بۆ نمونە سەردانی مزگەوتە لەگەر جیران باش بی لەگەر دایکت باش بی لەگەر برات باش بی ئەخلاقی پێگەمبەر لەنا ئومەتا بلاو بێتەوە یعنی ئومەتی پێگەمبەر عەلەیهی سەلاتو و سەلام چاو لە پێگەمبەر بکا حەزرەتی عایشە فەرمێ کان لە خلوق هو القورآن ئەخلاقی پێگەمبەر قورآن بووە پێگەمبەر وەکو قورآنێک بە لەسەر زەویا ڕۆیشتووە یعنی هەرچی قورآن نەی لە پێگەمبەر کردیا پێگەمبەر نەیکردیا هەرچی شتی خراپە نەی لە پێگەمبەر کریا پێگەمبەر نەیکردیا ئەو شتەی کە چاکە داوە لە پێگەمبەر کرایە بە زیادەوەش ئەنجامی داوە بەڵام دلم خۆشە کە ئەو خەڵکەیە لە ناو شاری هەولێر دیارە عاشقی پێگەمبەرە دیارە خۆشی ئەوێ دیارە حوبی پێگەمبەری هەیە ئەگەر نەوەڵام من لە خەبات واتیمە ئەگەر لە بەزادی پێگەمبەر ڕەمێ لایەم لە ماڵەوە تێرخە و پارەمە داوە ئالە سەعات عەفتەوە هەستایمە خوا جلەمە ئامادە کردو لە بۆ یادی پێگەمبەر عەلەیهی سەلاتو و سەلام وەڵای هەستەکە زۆر زۆر خۆشم هەیە ئەڕۆ لەگەڵ ئەم دارام لەگەڵ خۆمینیایە هاتوونە بۆ یادی پێغەمبەر صلی الله علیه و آله روزی دایک بودی خوشویش ما یعنی چامان پیغمبر محمد صلی الله علیه و سلم روزشی زوز و خوشه به تایبتی شاری حولی براستی زی فخر شان از کلم روز یعنی دادی لدایگونی خوشویش ما نور چامان محمد صلی الله علیه و سلم هاتی چویش تیتما جانی او شاری حولی بکا براستی درد بیتو تما شاب که آخر که بدریش خود بدریش بزوش و همو هاتی نشد ناو بازاری بۆ یادکردنەوەی خۆشەویستمان نووری چاوەمان پێغەمبەر صلی الله علیه و سلم فەخری کائینات ڕۆژی لەدایکبوونی ئەو پێغەمبەرە نازدارە ڕوحم بە قوربانی بین ڕۆژی ئیشالله ڕۆژی ئاشتی و تەبایە ڕۆژی خێر و بەرەکەتە ڕۆژی شوێنکەوتوی ئەو پێغەمبەرە نازدارە لە کۆتاییدا ئیشالله بەم ڕۆژە پیرۆژە دەگەین بەسەر بەخۆی کوردستان سەلاوات لە پێغەمبەر ئەدا سەلی الله علیه و سلم و ئێمەش وەکو زانایان هاتین بەشداریەکی کاریگەرمان کرد نامیلکەیەکمان تەوزە کرد لەسەر ژیاننامەی پێغەمبەر سەلی الله علیه و سلم نامیلکەیەکمان دابەش کرد پەنجا فەرموودەی پێغەمبەر سەلی الله علیه و سلم و بەخرکە کەسمان گوتیا دەبی لەبەری بکەن و عەدمان لێ وەرگرتونا و هەروەها دە فەرموودەی پێغەمبەرمان سەلی الله علیه و سلم تەوزە کردو بەسەر خەڵکدا و شتمان زۆر دابەش کردووە کۆمەڵک سروود بێژ ماهینە ئالەوێن دەرێنەوە سروودان دەرێن خەرک لێیان کۆبیتەوە ئێمەش نیازمان وایە لەگەر ئەو خەرکە بەشداری بکەین و سەردانی مزگەوتەکان بکەین خۆشەویستیمان بۆ پێغەمبەر سەلی الله علیه و سلم دەربڕین بەڵام ئێمە داواکارین لە جەماوەری کوردستان بەگشتی کەوا دەربڕینی خۆشەویستی بۆ پێغەمبەر سەلی الله علیه و سلم بریتیە لەوەی کە تەدبیقی شەریعەتەکەی بکەین ئەوە خاڵی هەرە گرنگ و مهمە کە مسلمانان داکۆچی لەسەر بکەنەوە دەبێ ئەم شەریعەتە تەدبیق بکرێ ئەبێ خۆشەویستی پێغەمبەر سەلی الله علیه و سلم لە ژیانماندا ڕەنگ بداتەوە لە کردەوامادا بەردەستە بکرێ داوا لە جەماوەری کوردستان دەکەین کە هەموویان جارێکی باوەش بە ئیسلام بکەنەوە هەرچی ڕێزکە و ڕێباسە واز لێبینن تەنها ڕێباسی پێغەمبەر سەلی الله علیه و سلم لە باوەش بگرن وەکو باب و باپیرانمان تەدبیق و تەنفیزی بکەن شاری سوتام مزەفەر بە کەڕۆشەوە ئینشاءڵڵا ئاراوە لە گەرم گوردا دەبن مزگەفتەکان ئاوەدان دەکەن مەولود بەردەوام دەبی لە هەموو فەرعەکان لە هەموو کۆڵانەکان ئینشاءڵڵا قات قوڕێژ نامینێ ئینشاءڵڵا بەرە خۆشی دەڕۆین و لەو خاتی مەولودی پێغەمبەری ئەو حیزبانە بە خۆیان دابستنەوە ئەو گەنجانە هەموو بێنە هەر هەموو بەسنۆ سەکارەکانی خۆیان ئینشاءڵڵا خۆشی دەبین لە هەموو زیان سەلام و ڕێزم بۆ هەموو لایەکەیە زۆر دڵخۆشم کە خەڵکی شاری هەولێر بەم گەرم و گوڕیەوە یادی لەدایکبوونی پێغەمبەری پێشەوا دەکاتەوە سەلام سەلمی خوای لەسەر بێ ئەوەش نیشانەی خۆشەویستی ئەو پێغەمبەرەیە پەیامی تۆ بۆ گەنجان چیە چینی گەنجان بەتایبەتە وەڵام من بە شێوەیەکی گشتی ئەوە دەڵێم کە دیارە پێغەمبەری پێشەوا پەیامێکی پێ بووە بریتی بووە لە ڕەحمەت بریتی بووە لە ئاشتەوایی بریتی بوو لە تەبایی بریتی بۆ لە دابیکردنی خۆشگوزەرانی بۆ خەڵکی نەکرد ئەو کاتەی نیمسە دوورگی عەرەب بەڵکو بۆ هەموو دنیا هیوادارم بەڕاستی ئێمەش وەک ملەتی کورد کە ملەتێکی مسلمانین بە تایبەتی گەنجەکانمان زیاتر بەڕێ ئەو پێغەمبەری دابڕۆین و پێوە پابەند بین بەشکم بتوانین ئەو مەبدەئە گەورە گەورانەی کە پێغەمبەری
پێشەوا هێنای بۆ ڕێخستنی کۆمەڵگا لە چەسپاندنی دادگەری لە لابردنی زوڵم لە نەهێشتنی ینی قڕی و پڕی چینایەتی کوێخایەتی ئاغایەتی هیوادارم ئێمەش ئەو ملیەتەوە پێ پابەندین کە بتوانین ژیانێکی شایستەی موسڵمانانە لەسەر ڕووی ئەم زەوێ بگوزارێنین. بەڵێ لە شاری ولێر لەو ڕۆژەدا سەرجەم ئاوتیان بەشدارن بەبێ جیاوازیکردن بەرپرسانی حزبی حکومی ئەمە وڵاتانی ئاسایی. بەڵێ من هەوڵدەم ئەو منداڵەوە بگرم کە پادشارێکی ئامادە کردووە لەو ڕۆژەدا دەوێ پێشکەش بە بینەرانی پەیامی بکات. بەڵێ ئەو پادشارە لەسەر پێغەمبەر ئامادە کردووە چی؟ بە قوربانت بم ئەی شای مەدینە، هەر نە خزمەتت سەندە شیرینە، قوربانی تۆ بێ ماڵ و سامانم، خۆشەویستترین کەسی لە ژیانم، پەیمامێ پەیمانە تاکو مام، ڕێگات بەرنادەم ئەی نووری چاوم، من کوڕە کوردێکی شاری هاولێرم، لەسەر ئەم دینە هەر وەکو شێرم، قبوڵی ناکەم من لە ملهوڕان، پێڕێزی بکەن بەرامبەر دینمان، خۆشەویستی دین لە دڵم چەقیوە، ڕەگ و ڕیشاڵی خۆیدا کوتیوە، جیانم بۆوتیا گەر بەخوا نەبێ، بمری ئەو دڵەی گەر تۆی تیانەبێ، هەزاران درود، هەزاران سەلام، سە پێغەمبەر عەلەیهی سەلام، اللهم سەلی عەلە سەیدنا محەممەد حەلالی سەیدنا محەممەد. بەڵێ میلەتی کورد دوا دیارە جیاواز لە زۆربەی شوێنەکانی تر شاعرانیشی زۆربەی پارتە شاعران لەسەر پێغەمبەر خوا ئامادە کردووە. ئەمە یەکێ لە پارتە شاعرانە بوو لە یەکێ شاعرەکان. بەڵام من هەوڵ دەما وڵاتیان وەربگرم. مامو جان تۆ ئامۆژگاریت بۆ خەڵکی چییە لەو ڕۆژەدا پەیامی تۆ چییە؟ پێشەچی بەخێراتنی کەناڵەکەتان دەکەم. پەیامی من لۆ گەنجان و لۆ موسڵمانانی شاری هەولێر بەتایبەتی هیوادارم هەر نەک یەک ڕۆژ یادی پێغەمبەر بکەین و سەڵا و سەلەم. ئێستا تەماشا دەکەین لەو ڕۆژەدا عالەم بە کۆمەڵ هاتە درێ یا دەچی پیرۆزە یا دەچی سەدی برێ مەزلوو گەورەیە بەس تەنها ئەو ڕۆژە نەبیتن. ئێستا ئەگەر بێت و هەموو ڕۆژە یادی بکەینەوە ئەوە لەکن خوای ئەمە خۆشەویست دەبین لەکن پێغەمبەر شەفاعەتمان لە دەکا بەس نەک یەک ڕۆژ بی. هیوادارم هەموو دەمێ هەموو دەمێ هەموو کات موسڵمانان پێغەمبەریان ناو دڵی بی بێتگەل لەوەی کە لەو ڕۆژەدا یادی دەکرێتەوە و سرود و مسلمانان خۆشی دەردەبرن لەو ڕۆژەدا کە پێغەمبەری تێدا لەدایک بۆ سەڵاو سەلم. پێ دوایە پێویستە مسلمانان دووپاتی خۆیان بە ڕێباز سونەتەکانی دووپات بڵێ. هیوادارم هەموان سونەت پێغەمبەری پەیڕۆ بکەن، سونەتەکەی بەرنەدەن، چونکە لە دنیا و لە قیامەت هەر پێغەمبەرمان مەکەلک دێتن، شەفاعەتمان لۆ بکە. ئەگەنا دنیا کاتی ئەو دەڕوا. هەزار سەلات و سەلام لە دیداری پێغەمبەر سەڵا الله عەلەیهی وسەلم. يا حبيب الله اكتب لنا نلقاه ندعوك يا ربنا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم متنها لي ربونك نيا يعني بربونك شناتكم خويتا استار ئێستا ئەوەندە ساڵ یادی لەدایک گوری پێخم باگە ڕۆژە سنەتێک جێبەجێ بکەن. ئێستا بە ڕاستی عنی ژان مشک منەوە ئەشکە دەگۆر بەست مەشارەکەن. ئێستا هەموو بەبوونەکە تۆ تەناتە ناشنێک دەخوریتەوە شەکەوێ لەسەر ڕێباز پێخەمبەر بەردەوام بی سنەتەکانی زندی بکەین و نەک ئێمە تەنابنە ئێرانە بۆ کات بەڕێکردنی یان شنێک بخۆنیتەوە. وادارم سنەتەکانی پێخەمبەر زندی بکەنەوە بە هەمی باش نەک تەنها شنێک بخۆنیتەوە. خۆش بێ تۆ وەکو گەنجەکەم بۆ هەستت چۆنە؟ وڵای هەستێکی زۆر خۆشم، ڕۆژێکی زۆر خۆشە. ماشەڵا قەلەباڵگێکی زۆر لە ناو بازار شارەکان دروست بووە. ئەوە هەستێکی زۆر خۆش بۆ من دەگەنێت. پەیامەک تەیە بۆ موسڵمانان لە ڕۆژی لەدایکبوونی سەروەری مرۆڤ؟ ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر محەممەد درود و خوای لەسەر بێ لە هەموو موسڵمانان پیرۆز دەکەم پێشەمو شتێک. بەڵام من وەکو گەنجێک پێم باشترە بێت گەلەوەی کە ئەو خربوونەوە و کۆبوونەوە لە ناو بازاری ئەو قەلەباڵغێ لە ڕووی مەبدەئیەوەش یعنی پێغەمبەرمان خۆش بێ و ئیدی یادی بکەینەوە و بەردەوامیان. زۆر سپاس دەکەم بۆ تۆ. بەڕێزم تۆ بە خۆت و خانەوادەت بۆ بزانم هاتوونە بۆ بازار بۆ دەربڕینی هەستی خۆشی خۆتان بۆ بۆنەی لەدایکبوونی سەروەری مرۆڤایەتی. ئایا ئێمە دەبێت بەم شێوەی یاد لەدایکبوونی سەروەری مرۆڤایەتی بکەین و یاخود ئەگەر بەم شێوەش بکەین ئەبێ بە کردەوەش بیسەلمێن کە پێغەمبەر سەڵا عەلەیهی وسەلم خۆش دەوێت؟ بەخۆ هەر ئینسانە گەگەر هاتە ئەو شارەی پڕ بەدڵ پیرۆزبای لە یادی لەدایکبوونی پێغەمبەر دەکەمەوە. بەس هەر کەسەو بە شێوازەک هەر کەسەو لە خەدەرایت ئەوەی خۆی یعنی هەیە بە دڵ هەیە بە هەموو کەسێک یعنی دەتوانی یادی پێغەمبەری بکاتەوە بە هەر کەسەو بە شێوازەک. ئینشاءاللە یادی پێغەمبەری دەبتە یادەچی وا یعنی گەلی کورد هەموو تەبا دەبی و هەموو یەکگرتوو دەبی و ئینشاءاللە هەموومان سەرکەوتوو دەمین لە ژیان ئینشاءاللە.
تو پیدا دبی تون یاد لدایک من سرای مرو باد. بهشی با خیرات نیکنان برای زکاتان دکم. ولی یاد لدایک بونی سروری مرو بادی محمد صلی الله علیه و سلم دبی با شوازی کردنی لجانی لکرداری لجانی روزانه من دارن بلاته. بونم نه جبر زکر نیست من تکان. و سیواک و سندیس یعنی سنتی تر هیا دبیل جانی روزانه هر انسانیک یعنی هر مسلمانیک که لو دنیا داده جی یعنی رنگ بداده و بونمونه یعنی زورشتی تر هیا یک لوانه لقصه لرفتار لاخلاق لآکار شرنیاتو یعنی تنها هندشته اوی بکی اخلاقیش یعنی اخلاقش روشتو برزشی يعني برزو جوان بي او يكل سنته كان يكل اشتا يعني باشا كان بابوني يادي لدى يقبوني فخر كائنات في شوائم روباتي في روز باش يقرم عراستي قومو هم مسلماناني جيهان و بطايباتي مسلمانان كرستان دكم بابوني امروش في روزا و يوادارم بيكا و جيانو تباي لنه و ماندا برقرار بتن اما همو ما في روي او آينة في روزا بكين كلا 1400 سال زياتر لموبار پیامبرو پیشواي آيني اسلام كاتون لفرمايست كاني و لحديث كاني بو اما استفاده و امش امره بدو امر بازه داب كوين من وكو گنزش شاري هولر وكو گنزش كردستان بدال نيايو با قناعت و اقصد كم كه پیشواي مروفاتي پیغمبر محمد صلى الله عليه وسلم امر و فاكو امر و راسبوا ك استا كه باشانازي و گنزان لهمود زیان بتهایبته لکردستان یادی آور رج دکانوا آور رج رجی پیروزو پرنرخا آویده بین آور رج هولر آور شارکا بشاری مولود نبایی ناصر و شاری سلطان مزفر ناصر و گروتینیشی گرمیه زمودزالشی گرمیه سالاشیشی برقرار دکاتن دوباره پیروزا لهمولایکو دوباره پیروزا لطایی خالشی کردستان هم مسلمانان زی خالشی هولر مسلمانی زور خوش دیو خوش مسلمانی باشه. دان شان شاری اول تو اینی بله باشی هر زوری مسلمانه بوده او بام زور درج نه شکا مکان بامون لدایم سلام مسلمانی بدینیشگ سختیه بامون لدایم سلام امروز باید چی بری خرابی شه بران مسلمانی باشیش گذا زوره چون یادی لدایم سلام امروز باید تیپ کنوا او آپی خوش عالی بامونه او اوی لداسی در واقع خیره دکه اوی مولدی دخین تو اوی پی خوش عال دبی همی هر خیره. تو کدوم باشترین شد که لام روزه دا انجام دهیم با دربرینی خوشی خواهم بامون لدایم سرویم رو باتی تیا. ولای باشترین چیز دوایا سنت کانی پیغمبری صلی الله علیه و سلم زندو کنی وا سردان هاوکاری نخوش کام کن هاوکاری او کسانی که کلیان خواهم وا او پیغمبر پی خوش عال دبی او یک کد سنت کانی پیغمبر زندو کنی وا پیم او باشترین شد لام روزه دا. اما اگه سنت کانی زندو کنی او باشترین شد ابو اوی که اما ابو پیغمبر صلی الله علیه و سلم بین که اما لسری باز کن تو بدان. بله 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 اگر اتو بته پیغمبر خوش بی خوش حالی خود مسیر بری دی بسونت کانی زندو کنی ابو اوی پیغمبر صلی الله علیه و سلم پیغمبر صلی الله علیه و سلم در روز قیامت شفاعت لو بخوازدن. بعدم روزش دام پیام بکم یا دوهم لیانی سیاست کن دعوت دکم لام روزا که روز لدایگونی عزتی فخری کائناتا پیغمبر صلی الله علیه و سلم که او روزی که پیغمبر صلی الله علیه و سلم خلقش لذاهیده تو لنفامی قطار کرد. خلق او کاتی نیه دزانی کس کسی نده نه. طبعاً پیغمبر صلی الله علیه و سلم که هات خلقش لنفامی قطار کرد. دعوان لذا کم همیان یک بگرن تبابن برابن با اوی هولیر کردستان با عام هولیر و تایبتی چند جوان جوان تری کن. اگر آوان تبابن ملتکش پیم آم ملتکار خوش عالی خود در برودی لجیر امن و امانتا. اگر آوان تبابن امن و امان زیاده دبی. یادی داری کنی پیغمبر محمد صلی الله علیه و سلم نه همون مسلمانان کردستان. پیروز باید که پیروز بله هر مسلمانی کردستان. تو وقتی گنجگل و رجدا سالانه که دوباره دبی تو تنها آهنگ دجیریا خود لو رجندا بالند به پیغمبر دعوت توانی بین سنتی چه اوضی بذار. بله بله رجانا صلوات دیدن سر محمد پیغمبر صلی الله علیه و سلم. بالند دوباره دکن و همون ساله که یادی او رجب کن و یادی پیغمبر محمد صلی الله علیه و سلم تنها او رجنیه. همون رجگل فکر مانه صلواتی لسلیب دن. صلوات دبودی داری محمد صلی الله علیه و سلم. ما مصطفی عثمان کانی کردی وارد کردم هم پارلمانتر هم زنای عینی. ما مصلح تو افرسم امتون دبی یادی لدایگون سروری مروایتی بکنوا و هر واهالاتن دبی امروزاتون برز را بگیرد. بله. بنای خواهی بخشندی مهربان سرتا سپاس با کانالی آسمانی پیام که هاتو براس لگ اوت زمعواری دنجام بگوازی تو و پیروز باید چگرمش لو خلق بذوش خروش شاری هولیر دکم که وکن نریتی تندین سالی خویان با سو بذوش خروش چیزور او با پیغمبری خواصالله علیه و سلم.
البته امت زید از خوشیه زی سپاس گزاریه دستیان خوش ببلم هر اونده کفایت نیه با اثبات کردنی خوشویستنی پیغمبری خواه صلی الله علیه وسلم دیاره خوشویستنی پیغمبری خواه دبه بکردار به دبه بناخ به دبه بفکر به عقیده به ایمان و گورانکاری به لناخ و لریشه و بای نه به ایمه تنها بتمای مولوده بتمای زندو کنوی آهنگی شوها بلین او کفایته نه والا دبه وكو شاعر دلي ان المحب لمن يحب مطيعه اي ما قال بيغمري خو من خوش بي دبيش شن بيكاني هالبقرين خير رب العالمين دفرمي قل ان كنتم تحبون الله فاتبعوني اقل خو خواتان خوش دوي خواتان دوي اقل اهل كتابه اقل مسلمانا دبيش شن كوتي او بيغمر بن صلى الله عليه واله وسلم ما وصل مسلم تجوك واندامش برلمان كرسان هاتوي بس دايت كدو لم يادا بيدوا اما دبيتون يادي لدايغوس ريمرو بعد سرتا اسلای خواتان لبی یادی دایګونی پیغمبري پيشوا پیروز د کم له مسلمانان اساسه لسرتا سری جهان متایبتیش کوردستان خوشويست هیوا فازم وی ادب کین ویزګ بو خدا چونه و بون وی کرنوی پیمان او عهد لګل خوشويست مان صلی الله علیه وسلم هر جاره وروشته یک اکار یک روشته چی پسند پیغمبري پيشوا له جان خو منده برجستب کین و پیمان نیب کنی و که همیشه لسر بازه که برداوم این شوی کوتی چی راست قینه دل سوزی پیغمبری پیشوابین و همیشه دل سوزی من خوشویسی من با پیغمبر بکردار بسلمینین و او دو پات کنی و تنیار بازی پیغمبری پیشوابی که دتوانه بختواری با مروفایتی بینه دتوانه مروفایتی سر برز که سر فرازی دنیا قیامتی که انشاءالله ربی صلی جار نشانه دل سوزی خوشویسته لو پیغمبر صلی الله علیه و سلم با هر یک من سنت یک اوروزی نیوب کینه وا هر یک من دست به حدیث یک پیغمبر و بگرین بر روش یک پیغمبر و بگرین او قرآن کاری لیر و دست به اکا لیر و درس ابی تنیا هاتن به بازار و خون معاش کردن بس نیا بلکو گرنگ اویا اخلاقی پیغمبر پیاده بکین لسر بازی پیغمبر بروین و بتوانین فرمایش دکانی پیغمبر صلی الله علیه و سلم زیب زیب کنید. پیش دوای حاولاتیان مسلمانان بته بتر کردنی مسلمان که پیغمبریان خوش دوی و بون اسرع اون کشاری ولیر بته بتر که پیغمبری خوش دوی ولی روزه دیادی دکات او پیش دوای این روزه دا بتوان سنت اگر سنت دکانی پیغمبری اسلام زندو کات او بالینی خوی دو پاد کات او باوی که لانی کم سر سنت اشی لو روزه دا زندو کات او. بله بیگمان دبی او روزانه روزی ور ترخان بن و یکاری بن زیاتر تکان یک بعد. کمالگای مسلمانان و مسلمانانی کردستان بده به تایبتی لو اوی بتوانن به فعلی شویان کوتای پیغمبر صلی الله علیه و سلم او روزه چی هکزایی نیه روزی لدایک بونه وی مروفایتیه روزه که مروف اتوانی ل حقیقتی خوی ل پیامی او نازداره که او رو لدایک با ببینی تو او براستی او یاده چی لب نهاتوا حتی روزی قیامت داده دبی اما یادی پیغمبری خوای بکنه علیه السلام يا لك اسمع انا اواني اتوب تشكوليت وبا بي سي بوشتانا يا لك اوي اتوب دبي سنه تكاني في رمضان صلى الله عليه وسلم زيب زيبكي خاد فني وما ارسلناك الا رحمه للعالمين يعني لو كافر رحمتها قدار من اقا كافر بي بلو مسلمان رحمتها ماما جان تو تمنى كنت فراندو بيامي تو بو غنزانت شي كتازا فرادغن شلون شلوني دز بس سنه الربا زكاني پیغمبر ما بغرن والله هو دارم او غنزاني كردستان براستي امن لدرول يعني عاجزم براستي لبروی نازن است که لبازای لگری داره آن لب ماره لگسی لگری داده نیست لب فیض بچی آگان لهیز نیا هیوا دارم برگ بخوان دابست نو خوای گورا هدایت هم لعاش بده انشالله بله تو شو کنن زیک باش داری لب روش داد و دتای خوشی خود در بری دتای تیب بینی رانی پیام بله پیام می تو با مسلمانانی بسم الله الحمد لله صلاة و سلام علی رسول الله صلی الله علیه و سلم بابونه لدایگونی فخر کائنات پیغمبر صلی الله علیه و سلم پیروز بایخم آرزوی گزش مسلمانان جهان دکم و بتایبتی کردستان و بتایبتی شاری هولی خوشیست آورده براسی هولی شاری هولی سلمانی که و خوشیست خوی و دربری که آخر که بتنو تنو تیج و حتی آوستین ناو دلیل دربری خوای گویا که لقران دفتر میگ قل این کنتم تحبون الله فتبعونی یحبیکم الله دلیت به خصوص اگر امیان خوشه باب دو بر بازه که تویت کن ولا تشد كذا فرمي قل اطيع الله والرسول يعني خوي قال خوش استخوتو يعني خوي قال قل اطيع الله والرسول يعني اتعي خوي قال كان واتعي الرسول صلى الله عليه وسلم كم يوادا لم لو يعددا يوادا لم لو يعددا لا ناس سياسيه كان لا
لان اواني سلمى داد نو اياني كما كان بدرسن تاوك بو خلقي داك بخشن نوا وداوا كان لحكومه هذه من كردستان كوا ايتي تي واز القيران واز باسكو دي سالمين اوا استا كخرجي حوليري خرجي كردستان هم هاتي لي رخربتو اوا الشهاديه للروجي قيامت كوا محبه در در برنامج بيغمر صلى الله عليه وسلم بس اواني ابريكا كابرا خربوا وشيريني توزيع كر بيست زياتر سنه كان تدبيق بكريتن مثلا استا بوني منا بسيترين او يكوا سياش بكابي خش زور زور بسيطه يعني لو روجي زورتني صلاه على سر بيغمر اللي بدريت صلى الله عليه وسلم همو دنيا ده زانيتن كوا ملتي كرد ملتي كا بيغمر خوش دي صلى الله عليه وسلم خوشويستي در دبري لو روجي لو بيغمر صلى الله عليه وسلم انا خوشه در دبره و ملتي كرد و دعوت شاريه و ليره خوشه در دبره تو کو گنزك هي سالب و بلين دو بات کي تو زياده سنت كان يو بلي همو سالك اما كا مولود دكينو يعني يادي پیغمبر دكين صلي الله عليه وسلم يعني او هادين ليره کو د بينوا همو سالي بلينك ددين كوا سنتك زي بجي بكين اگر همو گنزك سنتك تطبيق بكاتن ملتك كمان بتایبت ملتی کورد هیچی بسر نایتن چون که اگر چند محبت پیغمبری زیاتر بیتن خواهی گور زیاتر دت باری زیتن لهمو بلا ناخوشه شی در فتا گز مسلمان بخواین دابسن و سنت کاری پیغمبر سلام با اوی جانی خواین روشن بکن لم یاد پیروزه دا داوه لگز مسلمان زیان دا کم دست نوست و گز لانا سیاسی کن گز لانا سیاسی کن بخواین دابسن و چون مسلمان بام جو سخروشه و هاتونه سر شقا مکان یادی امزات پیروزه کنه و یوادارم لان سیاسی کان گش پک هاته کان چون پیغمبر صلی الله علیه و سلم همو لان کان کو کردو و مزگوتی اودان کردو همو لان کان کو کردو یوادارم لان سیاسی کانش اما کو بنو بو او حکومت تشکیل کنو ام کیش لم کیش خلق رزگار بکنو تبعی اشتی بگوش خلق بلاغ کنو زار سپاس پیروز بای لو روزه دکم لتاوی مسلمانان هروها اگر دمانه سنت کانی پیغمبر زیب زیب کنیم با صلوات رز گرتن خوشایستی لبردهی او همو با پیغمبری نظر او لبو مسلمانی او سلامت بود بالا من فرجه توش لیره بجداری چون بتوانین خوشایستی خو من با پیغمبر دو پاد کنیم و تنها با انگ جرانو با خوشی در برین با نقل و تکلیت خوشایستی که تواو ده بیخود پیوستی لخیر بگمان با نقل و با اونیه با حت نصر زادنیه خوشی خواهم با پیغمبر صلی الله علیه و سلم با در برین به روی سنت کانی بکنین دست به سنت کانی پیغمبر صلی الله علیه و سلم بگیرین صلواتی زور رسول الله بده این سرفراز دنیا و دو روز نبین ان شاء الله به خدا ایمان جی مولود هم گلی مسلمان دکم وقت بعد از شادی حولی خوش زور خوش خوش زور و ان شاء الله هم حولات یعنی به خوش مولود دفعه عدب ان شاء الله ما جی مولود من گشی گوریه یوادارم عمو حولات یان دست ملی کنه دست خوش کن خو فرمی پیغمبر تو لسر اخلاق شی زور زور برزی الحمدلله هاتین عمو بدل خوشی بله کس گمان لو دانیه که پیغمبر لسر اخلاق شی برزا بلان اما پیوسته چی بکین پیغمبر خدا صلی الله علیه و سلم پیوسته بکر دو سنت کان زیب زیب کین زور سپاس بله ایو ده بینم بزلی کردی هاتونه تا ناو شهر اولی رو تانه خوشی خودتان لو روژه دادر بخورن یعنی پهم ایو چیه بزلی کردی او توانی چون خوشویستی خودتان با پیغمبر دو پاک مالای روژه چی زوز خوش روژه دایگونی سرور من پیغمبر صلی الله علیه و سلم از من کرد وکو مور کچی کردواری وکو هاون سالانی پیشو زلی کردی لبرکینو بکنی روژه شادی خوشی روژه صلاوات دیدان اصر دار پیغمبر صلی الله علیه و سلم حولات یم رو لا شهر اولر دکن لا شهر اولر ج لا بردم قلا او سر قلا دبین خلق چ زور لی اگر بین اگر کما او کارم به خلق چ زور لی ردا کود بنو د یعنی خوش خو یم بو پیغمبر دو پات کنه و ولی ردا زګل خوش دی برین ما مستعین عینیش د بین ر لنیو اپورای حولات یان مسلمانان بو وی امش ګال کان دو پات کنه بو ک مسلمانان په ویسته لو رشد ات سبلین یک پیغمبر خدا بدن او په ویسته چون چونی هلت کوډ بکن چون چونی معامل لګل دوری بری ان لګر ځان یم بکن خوشوش شي یک زار بو پیغمبر صلی الله علیه وسلم در بن سنت کان یان زبز خوشوش بو پیغمبر صلی الله علیه وسلم ک سنت کان یان تدبیخ کن براسی خوشوش من بو فای و رزق بو پیغمبر صلی الله علیه وسلم او سنت کان یان زبز کن یوا دارم او یاد بیتاوی بو لانا سیاسی کان ببن براو دست لنا و دست بوی بگین با آوات کن ما و او یادش پیروز دکه نتوای خلچ کردستان و لکنال بریز کتن بسم الله الرحمن الرحیم ایمان دار بریز کن بی سران و بی نران خوشویستی پیا کناری پیام رحمتی خدا تان لی بی لهر شوینه که هنه ایمه که لشاری هولیرین استا لبن قلای هولیر
که همو چینه کان خربوینه و اوانه که دائم لمزگوتن بملا و بحاجی و سید و بدرویش و بصوفیه و بگنزه و بپیه و بآفرته و حتی او آفرتانه که و ظاهرا واتی پیو دیار که اهلی دین نبلام اولور خوشویستی پیغمبری همو من کوبوینه و دزانن فکر لیده کنه و او پیغمبره لو همو من هاتیه و تا همو چینه من پیوسته اوانه ایستا کل دورن لدین زیادتر لوان پیوسته لبروی اوان محتاجن کو انسانی برسی پیوستی بخوارنه اوانی زیادتر پیوستیان پیه زا پیروز بایری لهمو مسلمانانی دنیا اکین بتایبتی که اوانه که بجدارن لخوشویستی پیون اوانه تمسوک کن بسنتی اوانه پیغمبریان خوشوی اوانه که پارزگاری لسنتو لدابو نرعتو دینی خدا اکن خدا همان موفقه اوانه دوریشن خدا هدایتیان بده بزانین اوی حتا دورتر بی زیادتر پیشتی با پیغمبریا صلاة و سلام خدای لسر بی استاش ایما لو سری او شهری حتا او شهری با توبزی هاتینا لبر اوی دیارا دبی اوانه دنیا اوانه قیادهان لبردسی هست پی بکن بزانین پیغمبر برستره چون لناو شهاده ناویده لناو بازار کانیش حتا لناو شین خرافه کانیش ناوی زورتره لوان با بگرینو برس سر روشتی وان